ئەی وەی لەو هەڵڵایە ئەم جارە. کو بابە سوال location و شتانە چیە؟ ئەمە ژنی دووەمی سەعدیە و هاتوین گەردنمان ئازاکە و تەواو. دایکە گیان با نەڵێم بە خۆم تووشی کێشابم. ئەی کەس مەکە بۆ کردت بە دووسا. حەزم لێ بوو. ژنانە چ دەکەن لێرە؟ ها هەستەکەەوە ژنە چێ؟ سەعدی خاوی نەمایە سەعدی دامە. وەڵڵاهی ئێمەش غەریبی دەکەم تللە ئێمەش غەریبی دەکەم. ها خزمەکەی کاک ئازادی؟ ئەرێ وەڵە زۆر زۆر جوانە ناو پارکی دیتم. لیمی خوشکت؟ بەڵێ. ئۆ دەیناسمە. ژنی دووەمی کاک سەعدی. چە چە چە. لەبەر تو نایەتە ئێرە مێوانی تو نییە ئێ تو دەرێ پۆلی ئاگر لە منە دارا کەسێ. شەڕی ئەم و ئەو دەقە چانە بێ ئەم وەزع وای. ئەوە تیوە چیەکە لە دەوری شوقەکەی ماڵی من؟ باوکە بەخوا من ئاگام لە هیچ نییە، من ئاگام لە هیچ شتێک نییە. ئاگات لە هەموو شتێکە. کاک یەشار وچی کۆبونەوە بوو لە مەتعەمەکە کێ پارەمی واسل کرد؟ ئەوە شێتەکە یان ئەوە شێتەکە؟ نا نا ئەم شێتم ئەم شێتم ئەم شێتم. هە یا شێخ بسم اللە ئەوە خەریکی تیکتۆکی؟ ئەو شێت بوو، ئەو شێت بوو، ئەو شێت بوو. ڕاست دەکا مامە شێت. ها، ئەو. ئەوە شێت بووە ئەوە. چەندە بەدبەختی سەعدی گلایی لە. ئەمڕۆ پێی وتم وتی شەو یەمەوە بۆ لای تۆ. ئێ کوا؟ ئەوە یانزەی شەوە تا ئێستا نەهاتووە. بابت هاتە خەونی من. کورە مەلیک کوڕم بچیە مەخزەنی دە دەقەیە تو سەعاتەکت پێ دەچی. ئەگەر خاڵە دەهام ئەگەر عاشقی ڕاستەقینە بە وازی لە پلە شیرینی نەدەینە. لێم تێک مەیە من بەقەی یەک دنیا دڵم خۆشە. خێر. ئەمڕۆ بێژەن خەبەری نەبۆتەوە باوکی نیشا هەستێنێ. وا تەماشام نەکەی. چاو فشیلە ئەم قسانە بە هەنار بڵێ نەک بە منی بڵێ. چەندە بەدبەختی سەعدی گلایی. وەرە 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 وەرە. ئێ بۆ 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 عەیبم چییە؟ کورە کوڕم ژن بە تو بەخێو دەکرێ جا ها. تخوا پیاوتان دیوە بۆ ژن بگری؟ ئەیەنم یانی ئەیەنم. نا وەڵا نایەڵم و ناشمانەوێ. شەڕی ئەم و ئەو دایکە تخوا تۆ عەیب ناکەی ئەو شتانە ئەکەیت؟ بەسە! بۆی بکەین چارە و سەعدی زۆر نالەبارە. دوو ماڵ و یەک سەعدی لە مانگی ڕەمەزانی پیرۆز هەموو ئێوارەیەک دوای بەربانگ چاوەڕوان بن.